بەمی کوردستان و پلانەکەی ئۆکراینیا لە دوای ساڵی 2014 ئەوروپا و ئەمریکا ئەنجامدانی چاکسازی سەربازی ویداریان کردە مەرج بۆ پاڵپشتیکردنی ئۆکراینیا تاوکاتە لە ڕووی گەندەڵی و بندیوار و شپرزەییەوە دۆخی ئۆکراینیا لە هەرێمی کوردستان باشتر نەبوو ئۆکراینیەکان پاڵپشتیکردن و پرۆژەکانی ڕۆژاوایان بە هەند وەرگرت سەرتا پۆلیسی ئۆکراینی سەربەیەکێتی ئەوروپا لە فرۆکەخانەی ئۆکراینیا جێگیرکران و چاکسازیان لە فرۆکەخانەکانەوە دەست پێکرد دواتر ڕۆیشتن بۆ چاکسازی ئیداری و پاشان سەربازی لە سلکی سەربازیدا جەنراڵە گەندەڵەکان خانەنشینکران و هێزی ئۆکراینی بە خوێنی تازە ڕاهێنراو ڕۆحی بەبەردا کرایەوە پاشان پڕچەککران ژێرخانی سەربازیان بۆ بنیادنرا دەرەنجامی ئەو چاکسازیانامەی ئێستای لێبەرەمات کە ڕووسیان وەکو زلێزێکی ناوچەکە بەتەواوەتی باگیریێناوە بەشێکی زۆری وڵاتەکان لە ژێر کۆنترۆڵی ڕووسیا دەرێنایەوە دنیا لەو شەڕە پاڵپشتیانە ڕەنگەنجامی شەڕەکەش شکانی ڕووسیا و تەپینی ئابوریەکەی و دەرچوونی بێت لێی بازیانێکی گەورەوە ئەو پلانەی هاوپەیمانان بۆ هەرێمی کوردستان هەیە لە زۆر ڕوو لەو پلانەچێ کە بۆ ئۆکراینیا هەیان بوو بەڵام جیاوازیەکەی ئەوەیە ئۆکراینیەکان وڵاتی خۆیان خۆشویست و پلانەکان جێبەجێ کرد لە کاتێکدا ئەمانەی هەرێم عەقڵێت و بەرژەوەندی شەخسی و حیزبیان خستووەتە پێش بەرژەوەندی هەرێمەکەوە هاوپەیمانان داوای چاکسازی لە هەرێمەکەن ئەیانەوێ پێشمەرگە ڕێک بخەنەوە و پڕچەکی بکەن ئەیانەوێ پێشمەرگە بکەن هێزێکی پڕچەکی ڕاهێنراو لە بندەستی ئەوان دەربازی بکەن ناویان فەرماندەی سەربازیە و ناتوانن لە حاڵەتی تەقینی دوو فیشەک خۆیان ڕابگرن داوای فراوانکردنی پانتایی ئازادیەکەن پلانەکانیان هەمان پلانە بۆ ئۆکراینیا هەیان بوو ڕەنگە بیانەوێ هەرێم ببەنە پێشەوە تاوەکو هاوپەیمانێک هەیان بێت لە ناوچەکەدا بەڵام و دیارەمانی هەرێم بەڕێوابن نانەوێت سوود لە پاڵپشتیەکان وەربگرن بەڵکو هەرێمێکی شرۆڵ لە بەرژەوەندیانە با پێنووسی دڵشاد ئەنوەر ڕۆژنامەنووس